سلام علیک. ئەمن لە شەمۆ ژانم کرد، ژانەکەم زۆر زۆر بەقوەت بوو، یەکسەر لەگەڵ ڕشامەوە سام چوومەوە ئەوەی لە مەحاوتبێکیەوە دەرزی لێدام، گوتم کلیەم هەیە. پاشان ئەوە کرد هەر ژانەکەنیش کە چوومەوە دکتۆری خۆمی خصوصی لێندەر زۆر فەحس و شتیان و کردم، سۆنەریان کرد، گوتیەوە کیساوە لەگەڵ گرێکی گەورە لەسەر هێلکەدان لای ڕاستت. علاجی دایم، گوتی حتا مانگەچی دوای، گوتی نە عملیات لۆ دەکەم. گوتم بەخوای نیتم، گوتمان بی وەڵامیش حەزم لەو ژانەی نییە. ئیدی علاجی لۆ نووسمات مۆماڵێر ئیسفادەی نەبوو. لۆ سبێنستان چووم، سۆنەرشکی زۆر لۆ کردم و دەرمانشتیان دامێ، عینە هەر ژانم نەشکا. ئەو جارە دکتۆرەکی دی بەڕێز ئەو سۆنەرەکی زۆر زۆر بە ئەوەی مەزبووتی لۆ کردم، گوتی ڕخەڵە کۆری تەقیە لە ناوێ، ئەمنی تەحویلی لە بۆ لەوێندەریش عینە عیلاجشتیان دایم، گوتی تا هەفتی ئێوار لۆت دەکەین. سەعات 10 چووم، گوتی هەفتی ئێوار لۆت دەکەین. هەفتی ئێوارش عینەن چووم، گوتی نا لۆت ناکەم، ناتوانم، بوویتە گرێ لە ناوی، گرێیەکی گەورەی، ناتوانم لۆت بکەم. 2 ڕۆژی رێ داخلی بەمیش 2 ڕۆژی داخلی بم، عینەن عیلاج شتەکانی هەر دامی، هەر بێ ئیستفادە بووم. سۆنەریان لۆ کردمەوە، هەر هیچ ئیستفادەی نەبوو. ئەمنیش دوای گوتی بڕا شحەی بگرە. پیاوەکەم هات تووڕە بوو، گوتی ئەوەندە عیلاج شتەی بێ ئیستفادەیە. منی گوتی وەرە با بچینە خەستانەی میهرەبان. وەڵا بۆ هاتمە ئێرە، الحەمدللە ئەوەم کرد و یعنی ئەو شتەکانی خۆم بە دکتۆر دلێری گوت، هەموو شتەکان الحەمدللە بە خلال سەعات دەچینە بر عەمەلیاتەکە لۆ کردم بە سەرکەوتووی. الحەمدللە خوا خێر بنووسێ، خوا لە قەزا و بەڵای دنیای بە دووری بخا ئینشاءاللە. گوتم پێکەوە، گوتم دەرن بەوەندەی لۆت دەکەم. دکتۆر دلێر گوتی من نیوەی دەشکێنم. گوتم نیتم کرێچیمە. الحەمدللە و کاتیش کەەوە بوو دکتۆر چرۆش لەولەبمان بوو، لەولەبەکەی لە بۆ دەرهینە بە نازۆر. الحەمدللە ئێستاش دەچمە ماڵێ، سوپاسی ئەو کەسەی دەکەم کە یارمەتی خەستانەی میهرەبانی دایە. زۆر سوپاس لە بۆ دکتۆر دلێریش کە زۆر زۆر هاوکاری فەقیر و هەژاران دەکا. دەست چاوی خۆش بی، لە قەزا وەڵای دنیا بە دوور بی، ئینشاڵڵا سەرکەوتووی دەبی لە دنیا و لە قیامەتی. خوایە خوا حەفزی بکە ئینشاڵڵا. زۆر مەمنون. ئێستا الحەمدللە ئێستاش دەچمە ماڵی خۆم بە پێی خۆم، نەژانم مایە نە هیچ، الحەمدللە زۆر زۆر باشم. خوا خێری و کەسانش بنووسی کەوا پارەی دێنن لە بۆ ئێرەکەوە بەشداریان کردی لە بۆ خەستخانەی کەوا یارمەتی و خەستخانەی دەدەن. ڕەبی خوا خێریان بنووسی، خوایە کەوا یارمەتی خەستخانەی میهرەبان دەدەن. زۆر سوپاس لە بۆیان. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.